خۆشەویستەکانم، سێ حەدیثی پێغەمبەر هەیە صلی الله علیه وسلم، عەرزتان یەکەم ان شاء الله. هیوادارم ئێوەیش بڵاوی بکەنەوە، بەڵکو بگاتە ئەو خەڵکانەی کە معنین بەم فەرموودانە. رسول الله فەرمی صلی الله علیه وسلم لە حەدیثێکا کە ئیمامی مسلم ئەگەڕێتەوە لە ڕێگای معقیلی کوڕی یەسارەوە، خوای لێ ڕازی بێ، ئەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی: ما من أمير يلي أمر المسلمين ثم لا يجهد لهم وينصح إلا لم يدخل معهم الجنة. هەر کاربەدەستێک کە بوو بێتە کاربەدەستی مسلمانان، بەڵام هەوڵ و کۆششی خۆی نەدا بۆ ئەوەی خزمەتیان بکا، بۆ ئەوەی کاروباریان بۆ ئاسان کە، ئیلا لەگەڵیان ناچێتە بەهەشتەوە. هەروەها لە حەدیثە هاتووە پێغەمبەر فەرمێ صلی الله عليه وسلم: ما من عبد يسترعيه الله رعية يموت يوم يموت وهو غاش لرعيته إلا حرم الله عليه الجنة. هەر کاربەدەستێک کە کارێکی مسلمانانی بەدەسە، ئەو ڕۆژەی کە ئەمرێ، یعنی ئەو کابرایە کە ئەمرێ، بەڵام بەچی حاڵەتێک مردوێ، بەو حاڵەتەوە مردووە کە غەشی بەرامبەر بە مسلمانان کردووە، کە ئەو کاری کە گرتوێتە دەست غەشی کردووە، فێڵی کردووە لە مسلمانان، ئللا ئەو کەسە خوای تعالی بەهەشتی لەسەر حرامەکە. هەروەها لە حەدیثە هاتووە پێغەمبەری خۆشەویست صلی الله عليه وسلم فەرمێ: من ولاه الله شيئا من أمر المسلمين فاحتجب عن حاجتهم وفقرهم احتجب الله دون حاجته. هەر کەسێک خوای گەورە کارێک لە کارەکانی مسلمانانی خستبێتە ژێردەستی، یعنی ببێتە کاربەدەست، جا دەرگا لە مسلمانان داخا، نەیەڵێ سەردانی بکەن یا احتیاجیەکان و فەقیرەکانیان بۆ چاک نەکا، یعنی هەی بێ و نەتوانێت کاری مسلمانان جێبەجێ بکە، یعنی موچەیان نەدا، یعنی احتیاجەکانیان بۆ جێبەجێ نەکا، لە کاتێکا کە ئەو لەسەر خەزێنەی مسلمانانە، لە کاتێک کە ئەو خۆی و ماڵ و مناڵ و کەسوکاری لە ئەو پەڕی خۆشی ئاژێن، ئللا خوای تعالی لە ڕۆژی قیامەتە دەرگای لێدا ئاقات.